ئەمە دیمەنی ناو بەشی شتنەوەی گورچیلەن لە ناو نەخۆشخانەی فریاکەوتنی هەڵەبجە. هەر یەکەو بەدەم ئازارێکەوە دەناڵێنن. محەممەد ڕەشید باس لە چیرۆکی ئازارەکەی خۆی دەکات. دوو جار گورچوولەی بۆ دانراوە. 11 دەفتەر دۆلار تێچووی گورچیلەکانی بووە. ئەو وەک خۆی دەڵێت. بەردەوام دەبێت دەرمان بەکاربهێنن. کەمانگانە 300 بۆ 400 هزار دینار. تێچۆکەیەتی وەکو نەخۆشانی گورچی لە هیچمان کەم نیە لەو کەسانەی کە تووشی سەرەتان بوون. ئەوان بە بەردەوامی عیلاج دەخۆنێ مەشهەر بە بەردەوامی عیلاج بەردەوامەوە بێ بە بەردەوامی بیخۆین. بەڕاستی ئەو کەسانەی کە چاندنی گورچی لەیان بۆ دەکرێ ژیان و ناڕەحەتی دوایەی چاندنی گورچی لە دەست پێیەکە. من خۆم یەکێکم لەو کەسانی کە نزیکەی دو ساڵ غەستی گورچی لەم کرد. دواتر چاندنی گورچی لەم بۆ کرا ڕەفزیێنا. دواتر هەم کەسێکی ترم هێنا گورچیلەی گۆڕی و گورچیلەکەم داناوە. بەڕاستی حکومەتی هەرێمی شەبێ بەدەم داواکاریم خەڵکەوە بێ. ئێستا بەهۆی خراپی گوزرانی نەخۆشانی گورچیلەوە ناتوانن دەرمان بکردن و چاندنی گورچیلەیان بۆ دابنرێت. هەر بۆیە ڕێخراوی گورچیلە پارێزی کوردستان بەهۆی خراپی دۆخی تەندروستی دوو لە نەخۆشانی گورچیلەوە لە هەڵەبجە. کەمپینێکیان بۆ ڕاگەیاند و داوا لە خێرخوازان دەکەن هاوکاریان بکەن. هەیە پێویستێکی زۆر بە چاندنی گورچیلە هەیە بۆ ئەوەی دووبارە ژیانی ئاسایی بگەڕێتەوە بۆ دوو نەخۆشە ئازیزە. نەخۆشەکان مانەوانی کە چاندنەگەن پێویستیان بە عیلاجی عیلاجی دائمی خۆن لەم کاتەشا عیلاجەکان ناوە ناوە درێت. یعنی هەر نەخۆشێک پێویستی بە 3 وەرەقە تا 4 وەرەقە هەیە. باشە ئەوەشیان کە شنەوەی ئەگات ئەو کەسانی کە شنەوەگەن پێشەوەی کە زەرعی گوچیلە بکەن یا چاندنیان بۆ ئەنجام بدرێت پێویستیان بە هاوکاری هەیە ئەوانیش. باشە ئێستا ئەم کەمپینەی ڕاگەیەنراوە بۆ دوو نەخۆشە بەڕێزە مەعەناتیان ژیانیان هەژارن نەدارنیانی. لە کوردستاندا 7000 نەخۆشی گورچیلە چاندنیان بۆ کراوە. 2000 نەخۆشی گورچیلە مانگانەشتنەوەیان بۆ دەکرێت. ئێستا بەهۆی خراپی بار و گوزەرانی نەخۆشی گورچیلە و نەبوونی دەرمانەوە گرفتی سەرەکیانە و چاوەڕوانی حکومەتی هەرێم و بەغدان بۆ ئەوەی لە ئازارەکانیان کەم بێتەوە. ئێستاش چەندین نەخۆشی گورچیلە چاوەڕوانی ڕەحمەتی خێرخوازانن بۆ ئەوەی گورچیلەیان بۆ دابنێت و تێچوونی هەر دانانی گورچیلەیەک 6 دەفتەر دۆلارە. چۆمان عوسمان کێنێن هەڵەبجە.